لە یەکێک لە یاریەکانی قۆناغی هەشتی جامی هەرێمی کوردستان زانکۆی جیهان لەسەر یاریگای دووەم یانەی هەولێر پێشوازی لە هەندرێنی هاوشاری و پاڵەوانی وەرزی ڕابردووی کرد. لە نیوە یەکەم هەردوو تیپ ئاستیان تا ڕادەیەک لە یەکۆ نزیک بوو لەم دەرفەتە هەندرێن تەواو لە گۆڵ نزیک بوو سەنگەر عەبدولکەریم و هێمن نازم وەک پێویست سوودیان لێوەرنەگرت. لە وەڵامدا زانکۆی جیهان دەرفەتێکی باشی بۆ هەڵکەوت، بەڵام ئەویش نەیتوانی ئەنجامەکەی پێبگۆڕێت و نیوەی یەکەم بەبێ تۆمارکردنی گۆڵ کۆتایی هات. لە نیوەی دووەم سەرەتا سلێمان ڕەشۆ ئەم دەرفەتە ئاسانی بۆ هەندرێن لەدەستدا. هەندرێن باشتر دەبیندرا، ئامانجی تۆمارکردنی گۆڵێک بوو تا ئەرکی ئاسان بکات. لە خولەکی 71 شادومان سەباح بە ئەسیستی سەنگەر عەبدولکەریم هەندرێنی بە گۆڵی یەکەم لە یارییەکە پێشخست. هێمن نازم دەرفەتی گۆڵی دووەمی لە پێش بوو لە دەستیدا. لە خولەکی 83 سلێمان ڕەشۆ ئەسیستێکی بۆ ئەمیر ئیسماعیل کرد و ئەویش گۆڵی دووەمی بۆ هەندرێن پێ زیاد کرد. لە خولەکی 89 هەورەمان ڕزگاری گۆڵپارێزی زانکۆی جیهان بە کارتی سوور کرایە دەرەوە بەهۆی ئەوەی گۆڕانکاری نەمابوو ئیبراهیم حەسەنی ناوەڕاستکار بووە گۆڵپارێز. هاوشێوەی گۆڵپارێزە دیارەکان سێ تۆپی هەندرێنی بە جوانی گێڕایەوە و گۆڵی تیپەکەی پاراست لەوەی ئەنجامەکەیان لەسەر قوڕستر بێت. یاری بە دوو گۆڵی بێوەڵام بە سوودی هەندرێن کۆتایی هات. بەڕاستی هندرێن لەمە باشتر بوو هافتایمی یەکەم ئەوان هەلیان زۆر لەدەستدا ئەمەش هەلەکمان لەدەستدا کەس هەلەکەی نەقۆستەوە هافتایمی دووەم خوا مفەقیان کردو دوو گۆلیان باشتر بوون بەڕاستی چکە تو ئەگەر بەسەکەوی بە جووتیشکە دێوە ناو یاریگا و ئەو حەماسەتەی لێرەش پێشکەش دەکەی لێندە ها تەمرین و مەسەلەن لە تەمرینەکان سار دەبیەوە پێمەوان دیار یارێکی باشمان کرد هەلی زۆرمان توان بە بەرەوەی چکە ئێمە پار بە تەڵ کاس بووینە زەختێکی تەواومان لەسرە لۆ کولێجیان هیچ شتەکی نەما لە دەست بدا لۆوان یارێکی برێ تاگلانە بۆ هەموو هەدەکانەوە بگەنە لێدان یەکلاکەرەوە بەس لە خوای بەزیاد بین نەمانێش بگەت یاریەکە بگات لێدان یەکلاکەرەوە توانیمان قۆناغە بە سەرکەوتوی ڕێکەین بچینەوە پێش خولەکە پێش نیای کاسی بەخۆتان دەبین لە خولەکە پلەی چارەمین فارقەکی زۆریشمان بینیە لەگە دووەم و سێم و یەکەمی هەموو هەوڵش دێن لە خولەکە بەس ئامان سەرچمان دەوری کاسەکەی وەکو پار. هەندرێنی پاڵەوانی وەرزی رابردوو توانی خۆی بگەیەنێتە یاری پێش کۆتایی و لەوێ رووبەڕووی ئاکرێ دەبێتەوە، کەوا ئەویش بەهۆی کشانەوەی چەمچەماڵ بە براوە داندرا. حوسێن محەمەد، کەناڵی پەیام، هەولێر.